باس باسی دەنگدانە و هەڵبژاردنی پێشوەختی ئەنجومەنی نوێنەرانی عێراق. خەڵک ئەزانێ دەنگەیا بە کێ و لە چ بازنەیەکە و چ کاندیدێکی هەیە. بەڵام با بیم بزانین ڕۆژی دەنگدانی تایبەت کێن ئەوانەی کە ڕۆژی دەنگدانی تایبەت ئەبێ بڕۆن دەنگ بدەن بە کاندیدەکانیان. ڕۆژی دەنگدانی تایبەت کەیە؟ ڕۆژی هەشتی دەیە کە ئەکاتە ئەم هەینییە کە یەتەوانێ. من لەسەر ئەم بابەتە گفتوگۆ لەگەڵ میوانەکەم ئەکەم ئەویش هاوڕێ شاکارە جێگری لێپرساوی مەڵبەندی ڕێکخستنی سلێمانییە و ڕاستەوخۆ میوانی ستۆدیۆی هەشتە. کاک هاوڕێ بەخێر بیت. زۆر سپاس. هەڵبژاردنی تایبەت با بزانین شمولی کێ ئەکات؟ ئەوانەی کە دەنگدانی تایبەتیان گرێتەوە لە ڕۆژی هەشتی دە کاتە ئەم جومعەیە وایە باش هەشتی مانگ وەزارەتی ناوخۆی عێراق وەزارەتی بەرگری عێراق دەستگای ڕووبەڕووبوونەوەی تیرۆر یانی دژە تیرۆری عێراق وەزارەتی ناوخۆی هەرێمی کوردستان وەزارەتی پێشمەرگە ئاوارەکان زیندانیەکان کەسی تر ماوە جگە لەمانە لە هەشتی دەیە دەنگ بدەن بە تایبەت؟ سیستەمی دەنگدانی ئەمجارە دەنگدانی تایبەت بۆم فیئانەیە لە غیری ئەم فیئانە ئەوانی تر هەمووی لە دەنگدانی گشتیا دەنگەدەن. باش لە هەڵبژاردەکانی ڕابردووە کاک هاوڕێ ئەوانەی نەخۆش بوون لە خەستەخانەکان بوون، پزیشکەکان کە لە خەستەخانەکان بوون، ئەوانە تایبەت بوون یان دەنگدانی گشتی بوون؟ ئەوانەی لە خەستەخانەکان بوون پێشتر دەنگدانی تایبەت بوون، بەڵام ئەمجارە لەم سیستەمەی ئەمجارەیە بەس ئەم فیئانە کە دیاری کراوە لە ڕێگەی کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکان لە چوارچێوەی دەنگدانی تایبەتدا دەنگ ئەدەن. من پێش ئەوەی بچمە تەفاسیلی ئەمە باش ئەوانەی کە نەخۆشیان هەیە لە خەستەخانەکان ئیتر هەیە بەهۆی کۆرۆناوە هەیە باوک و دایکی بە تەمەنن هەیە عەمەلیاتی کردووە دکتۆر هەیە خەفەرە ڕۆژی دەنگدانی تایبەت لەوانەیە نەتوانێ بێتە دەرەوانێ هیچ کاراسانیەکیان بۆ کراوە لەلایەن کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکانی عێراق کە تیمێک بچێت لەوێ دەنگدانیان بۆ بکات دەنگیان لێ وەربگیر نازانم چۆن ئەبێت ڕێکارەکان. لە چوارچێوەی ڕێکارەکانی کۆمیسیۆن تەسهیلات بۆ نەخۆشخانەکان کراوە ڕاستەوخۆ دەنگدانەکانیان لە شوێنی دەنگدانیانە بێ. کەواتە بنکە لەوێ ئەکرێتەوانێ؟ بەڵێ. باش ئێستا زانیمان ئەوانەی کە دەنگدانی تایبەتیان گرێتەوە وەزارەتی ناوخۆی عێراق کەواتە وەزارەتی ناوخۆی هەرێمی کوردستانیشمان هەیە وەزارەتی ناوخۆی هەرێمی کوردستان کێ و کێ ئەگرێتەوە؟ وەزارەتی ناوخۆی هەرێمی کوردستان وەکو سلکی ئاسایش، پۆلیس، هەروەها بەڕێوەبەرایەتی هاتوچۆ، هەموو ئەو دام و دەزگا و فیئانەی کە سەر بە وەزارەتی ناوخۆ وەزارەتی وەکو وتم ناوخۆ هەموو بە فیئەکانیەوە بە هەموو فیئەکانیەوە پۆلیسی هاتوچۆ ئاسایش هەروەها کەواتە مرور ئەگرێتەوە بەڵێ پۆلیس ئەگرێتەوە لە خەستەخانە بێ لە بنکەی پۆلیس بێ لە هەر شوێنێ بێت ئاسایش ئەگرێتەوە لە هەر شوێنێ بێت. بەڵێ. جگە لەوانە. هەموو ئەوانەی کە لە سنووری وەزارەتی ناوخۆیە. دەزگا حەساسەکانیش ئەگرێتەوە. ئاسایش ئەگرێتەوە، پۆلیس ئەگرێتەوە. باشە. دام و دەزگاکانی دژە تیرۆر، هەروەها دەزگای دەزگا ئەمنیەکان ئەمنیەکان. دژە تیرۆر سەر بە زانیاری. هەموو ئەو دەزگایانەی کە وەکو وتم لە سلکی ئاسایش و لە چوارچێوەی وەزارەتی ناوخۆیە مەشمولە لە چوارچێوەی دەنگدانی تایبەت. وەزارەتی پێشمەرگە. بەڵێ. هەموویان ئەگرێتەوە بێ جیاوازی. وەکو وتم ئەمانە هەموو دام و دەزگا و لە موئەسەسەکانە هەموو ئەو وردەکاریانە هات لە ڕێکارەکانە ئەو وردەکاریانە نهاتووە کە چۆنێتی دەنگدان چی ئەگرێتەوە بۆ وردەکاری. بەڵام کە وتمان وەزارەتی ناوخۆ بە هەموو فیئەکانیەوە ئەوەی هەویەکی پێ بێت و لەسەر ئەوەی وەزارەتی ناوخۆ شمولی ئەوەی لە چوارچێوەی وەزارەتەکانە وەزارەتی ناوخۆ وەزارەتی بەرگری عێراق هەروەها جیهازی دژە تیڕۆر هەموو ئەو دام و دەزگانی کە سەر بە موئەسەسە ئەمنیەکانن لە عراقا موئەسەسە بەرگریەکانن لە چوارچێوەی دەنگدانی تایبەت. کاک هاوڕێ من پێشمەرگەم گریمان من پێشمەرگەم من ئاسایشم من دژە تیرۆرم ئەمە لە چوارچێوەی هەرێمی کوردستانە ڕۆژی هەشتی مانگ کە کاتە ڕۆژی هەینی من لە دەوامانیم لە ماڵەوە دانیشتوم ئەبێ بچم دەنگ بدەم ئەوە دەنگدان وەکو ئەرک هەم وەکو نا نا وەکو ئەرکەکە ناڵێم ببورە ئەوەی کە ئەڵێی دەنگدانی تایبەتە وەزارەتی ناوخۆ وەزارەتی پێشمەرگە ئەگرێتەوانێ من ئەبێ ڕۆژی هەشتی مانگ بچم یان ئەبێ دوای ئەوە بڕۆم ئەگەر لە ئەرکا نەبم؟ لە چوارچێوەی ئەوەی لە چوارچێوەی ئەرکی ڕسمییا بێ لە هەشتی مانگا ئەبێ دەنگدان لە کاتی خۆیان دەنگ بات ئەوەی لە چوارچێوەی ئیجازە بوو لە ماڵەوە بوو چی بکات؟ تێگەشتی با زیاتر بۆ ڕوون کەمەوە بەڵێ. من پێشمەرگەیەکم باشە هەشتی مانگ کاکاتە ئەم جمعەیە کە بێتەوانێ وایە هەوی وەزارتی پێشمەرگەم هەیە بەڵام لە ئیجازەم لە یەکەکانی هەفتانیم لە یەکەکانی هەشتانیم ئەبێ ئەو ڕۆژە بچم دەنگ بەم؟ وەکو وتم ئەو وردەکاری و تەفاسیلاتەکەی کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکان لە تەعلیماتەکان و ڕێکارەکانە دیاری نەکردووە. دیاری نەکردووە؟ نەخێر، ئەوە ئەگەڕێتەوە بۆ ئەو سیستەمەی کە جارێکی تر ئێمە یاسامان هەیە، دوای یاسا بڕیارمان هەیە، دوای بڕیار ڕێکارەکانە، دوای ڕێکارەکان لەم ماوەی دوای هەڵبژاردنە چەند تەعلیماتێکی تر دەرەکرێت، تەعلیماتی ڕۆژانەی پێڵن، لە چوارچێوەی تەعلیماتی ڕۆژانەیە ئەو وردەکاریانەش دەستنیشان. زۆر باشە، دەستت خۆش بێ. باسی ئاوارەکان بکەین. ئاوارەمان زۆرە لە هەرێمی کوردستانە، هەمویان ئەو ڕۆژە بێدەنگ بن؟ هەموو ئاوارەکان دابەش کراون بەسەر چەند بنکەیەکی دەنگدانە لە سنووری محافظەکان. هەموو ئەو ئاوارانە لە کاتی خۆیان و لە شوێنی خۆیان هەریەکی بەپێی بازنەکانی دەنگدان لە شوێنی ئەو شوێنی بۆیان دیاری کراوە دەنگەدەن دەنگەدەن بەو کاندیدانەی کە لە سنووری نیشتەجێبوونی خۆیانە پێشتر تێئەگەم. من ئاوارەیەکم لە مووسڵەوە هاتووم، ئەبێ دەنگ بەم بەو کاندیدەکە کە لە سنووری خۆمە پێشتر لە مووسڵ بووم. کارتی وەرەقەی دەنگدانی تایبەت جیا لەگەڵ وەرەقەی دەنگدانی گشتی. وەرەقەی دەنگدانی تایبەت ئەگەر بێنە هاوکارەکانم هەر لە شوێنی خۆتان بێن تو عەزیب بکێشیت. ئێستا وەرەقەکەمان پیشانێن، ئەمە وەرەقەی دەنگدانی تایبەتە، بەڵام پێش بچینە سەرەوە با هینەکەی ئاوارەکان تاوکەین. ئاوارەکان تەنها خەڵک وا تێگەیشتووە ئاوارەکان تەنها ئەو عەرەبانەن کە لە ناوەڕاست و خوارووی عێراقەوە هاتوون. خۆی ئێمە نازحینمان هەیە، مهاجرینمان هەیە، ئەوانی نازحین ئەو ئاوارانەن کە لە عێراقەوە ئاوارە بوون بۆ ناو عێراق، واتە لە شارێکەوە بۆ شارێکی تر بۆی شەڕی داعش و دۆخی ئەمنی عێراق. ئەو ئەو ئاوارانە نازحین ئاوارەکانە نازحین بەڵێ نازحین ئەوانەن کە لە عێراقا ئاوارە بوون و هەر لە عێراقیشا دەنگەدەن، بەڵام ئەو شوێنەی کە لێی ئاواتە شوێنی نیشتەجێبوونیان، ئەگەر کەسێک شوێنی نیشتەجێبوونی بەغداد بێ ئاوارە بوو بێ بۆ هەرێم دەنگ ئەدا بە کاندیدی خۆی لە بەغدا، بەس لەکوێ لە هەرێم بنکەی دەنگدانەکەی لە هەرێمە و لیستی ناوی دەنگدران لە لیستی ناوی دەنگدرانی تایبەتە ناوی تۆمارە لەو ویستگەی لەو بنکەی کە دەنگی باش. ئاخر شت زیندانیەکان بوون ئەوانش کاراسانیان بۆ کراوە؟ هەموو ئەو وەکو وتم ئەو تەعلیماتانەی کە هەیە دوو بەشە، تەعلیماتێکیان ڕێکارە، تەعلیماتێکیان لە دوای ڕێکارەکان تەنانەت ڕۆژانە هەفتانە و ڕۆژانە وردەکاریەکەی کەواتە وردەکاری بەڵێ وردەکاری هێزەکانی ناوخۆ لەگەڵ زیندانەکان جارێ بڵاو نەکراوەتەوانێ کە شێواز جگە لە ڕێکارەکانی دەنگدان و میکانیزمی دەنگدانی 2021 ئەو وردەکاریانە تەنها لە چوارچێوەی زانیاریەکانی کۆمیسیۆن دەرنەچووە. پێت وایە پێش هەشتی مانگ دەرچێت؟ ئەبێ دەرچێ ئەبێ دەرچێت بەڵێ باشە کاک هاوڕێ وت فۆرمی دەنگدانی تایبەت لەگەڵ فۆرمی دەنگدانی گشتیە جیاوازیان هەیە ئەتوانی بۆ بینەری ڕوونکەیتەوانێ کە فۆرمی دەنگدانی ئەمە تایبەتەکەیە ئەمە فۆرمی دەنگدانی تایبەتە باشە جیاوازیەکەی ئەوەیە لە فۆرمی دەنگدانی گشتیە ژمارەی کاندید هەیە هەروەها ناوی کاندید هەیە و قوارەی سیاسی هەیە. باش با من تۆ بینی ئێستا لێرە سەیری بەڵام بەڵام لە لە فۆرمی دەنگدانی تایبەتە تەنها ژمارەی کاندید هەیە فۆر وەڕقی دەنگدانی وەڕقی دەنگدانی تایبەت لەسەر ئاستی عراق واتە نیشتیمانیە لەسەر ئاستی نیشتیمانیە واتە ئەم وەرەقەیە بە شێوەیەکی گشتی بۆ هەموو عێراقا جگە لەوەی لە ڕێگەی مصدر ئەوراق دوو ئاماژە ئەکرێ لەم فۆرمەیە. مصدر اوراق یانی پێدەری ئەو وەرەقەیە کە ئەتداتێ بە کوردیەکەی من ئاماژەیەکیان ئاماژەیەکیان بۆ ئەوەیە بەڵێ. بەس ئەگەر کامیرەکان هاوکارم بن برادەران باشە مصدر الاوراق کەواتە حەزەکەم ئەم تەمسیلیە بکەین و تو عەزێت نەبێت من مصدر الاوراق من ئەو مۆزەفەم یانی گریمانەییە ئەمە حەزەکەم ئەوە بۆ بینەران ڕوون کەمەوە من ئەو مۆزەفەم کە لەسەر مێزەکە دانیشتوم کاک هاوڕێ یەت وەکو دەنگدەرێک دەنگدەرێکی تایبەت یەت مصدر الاوراق ئەو مۆزەفەیە کە وەرەقەی دەنگدانەکایات بە دەنگدەر وایە باشە ئەلێرەیە چی و چی ئەکە من وەکو مۆزەفێک کە وەرەقەکە ئامادەکەم بۆ جەنابت وەکو دەنگدەرێکی تایبەت کە بیت پێش مصدر اوراق بەڵێ دەنگدەر ئەچێتە لای مەسئول تەعریف، مەسئولی تەعریف واتە بەرپرسی ناسان. کەواتە بۆی بیناسێنێ بزانێ خۆیەتی یان خۆی نییە. لێ کاتێک مستەمسەکاتەکان پێشکەشەکە دەنگدەر دوو مستەمسەکی ئەبێ پێ بێ، یەک کارتی ئەلکترۆنی، دوو کارتی دەنگدان مەبەستە، کارتی کارتی دەنگدانی ئەلکترۆنی، دوو پێناسێکی فەڕمی کە ئەبێ. وێنەی فۆتۆگرافی فۆتۆگرافی لەسەر بوو. ئێستا ئەم کارتی دەنگدانە جیهازی تحقق ئەوێ پەنجەمۆر بکە پەنجەمۆری ئەلکترۆنی لە کاتی پەنجەمۆرە هەر دە پەنجەکەی دەرەکەوێت لەسەر شاشە کە دە پەنجەکەی دەرکەوت یەکێ لە پەنجەکان کە بۆی عملیەکە سەریع بێ ڕەنگی سەوزە بێ ئەوە بەکارێنری بۆی لە ماوەی چەند چرکەیەکە دەنگدەر بتوانێت عملیەکەتی بێ ئەمەش ڕوونکەمە بۆ بینەران بەڵێ کە تۆ هاتی بۆ دەنگدان ئەبێ کارتی دەنگدانێ پێ بێت ئەگەر کارتە کۆنەکە بێت کە ڕسمەکەتی لەسەر نییە ئەوە بێ دوو هەوێکە و پێ بێت. نا عەفو ببورە مافی دەنگدانی نابێت کارتی. بەڵام من لە کۆمسیۆن پیان وتم وتیان ئەگەر کۆنەکە و هەبێت ئەو بۆ دەنگدانی گشتیە بۆ دەنگدانی تایبەت نابێت بۆ دەنگدانی تایبەت کارتی ئەلکترۆنی نەبێت کارتی کەواتە تازەکە ئەوەی کە ڕسمەکەتی کارتی کورتخایەنمانەیە کارتی درێژخایەنمانەیە کارتی کورتخایەن بە هیچ شێوەیەک کاری پێ ناکرێت لە پرۆسەی دەنگدانی تایبەت کارتی ئەلکترۆنی کە کارتی درێژخایەنە بەم عملیانە ئەبێ تێپەڕێ ئەنج مافی دەنگدانی بێ یەکەم ئەبێ کارتەکە ئەلکترۆنی بێ و دووەم ئەبێ هەوەیەکی فەرمی پێ بێ هەوێ وێنەی فۆتۆگرافی لەسەر بێ بۆ متابقەکردن کاتێک گەچێتە سەر جیازی تحقق لە جیازی تحقق پەنجەمۆری وەرەگیرێ پەنجەمۆری ئەلکترۆنی کە ئەکا لەسەر شاشەکە هەر دە بەنجەکەی دەرەچێ عەمەلیەکە بەم شێوەیە ئەگەر کێشەیەکی نەبوو ئەگەر کێشەیەکی نەبوو ئەو کاتە لێرەوە ئەڕوا بۆ لای بەرپرسی مصدر ئەوراق ئەوەی کەوتمان تەمسیلیەکەمان کردو وەرەقەکەی مصدر ئەوراق دوو ئیمزای پێکرێ عفو ئیمزایەکی پێکرێ لەگەڵ پەنجەمۆرێک لیستی ناوی دەنگدەران هەیە ئەمەیە بەڵێ لیستی ناوی دەنگدەران هەیە سەیری بەڵێ باشە لە لیستی ناوی دەنگدەران هەم ئیمزاکە هەم پەنجەمۆریشەکە دوو حەقلی تایە حەقلیان بۆ پەنجەمۆرە حەقلیان بۆ ئیمزایە باشە ئەم کەسە ناوی هەیە و کێشەی نییە و لیستی دەنگدەرەکانیشی دەنگدەران دەنگدەرەکە ناوی مطابقە لە لیستی ئەلکترۆنی و لە لیستی ئەمە یەک شت ڕوونکەینەوانێ ئەوەی کە پەیوەندی بە دەنگدەری تایبەتەوە هەیە بەس ئەمانی خوارەوەیە ئەمە و ئەوە مۆزەفەکە خۆی مۆریان لێیات مصدر ئەوراق کاتێک کە دەنگدەر ئەچێتە لای مطابقەی ناوەکەیەکە ئەگەر ناوی لە فۆرمی ئەلکترۆ لە سیستەمی ئەلکترۆنیا سیستەمی وەڕەقی وەرگێت بۆ نمونە بۆ نمونە ئەمە سلێمانە باشە مصدر ئەوراق بۆ سلێمانی مۆر لێرادا مۆزەفەکە لێیات مۆر لێرادا و بوو بازنەکەش بازنەی پێنج لێرە تەواو ئەمە کەواتە ئەم دوو حەقلەوەی ئەمێ ڕووی کەمەوە کاک هاوڕێ ئەم دوو حەقلە نا پارێزگاکان نە ژمارەکانی دووهەم کە دەورەکەی ڕەشە ئەمە پەیوەندی بە دەنگدەرەوە نییە ئەو مۆزەفەی کە تۆ وەرەقەکەت هەیاتێت مۆرێکەیە بۆ نمونە لە سلێمانی گریمان لەگەڵ ڕقم پێنجەکەمە گریمانەیە ئەوەی لەسەر دەنگدەری تایبەتە ئەمانە پڕک یەکێک لەمانە دەستنیشان کات وەکو ئاماژەم پێدا دەنگدەر دەنگدەر دابەش بوو بەسەر ناوەندی تۆماری دەنگدەران، بنکەی دەنگ ناوەندی بنکەی دەنگدان ویزگەی دەنگدان. ناوی دەنگدەر بنەمایە ئەمە ناوی دەنگدەر لە چوارچێوەی ویزگەی دەنگدانایە هەموو جی هەمووی تەواو بووە ینی هەموو شتێکی ئۆکەیە دەنگدەر کامە دەستنیشان دەنگدەر تەنها یەک جار دەنگەدا یەک جار بۆ یەک کەس و یەک جار دەنگەدا لەم کاندیدانە لەم کاندیدانەی کە ئەکەوێتە سنووری پارێزگاکەی خۆیوانی و پارێزگاکەی خۆی بازنە و پارێزگاکەی خۆی تەواوە. هاوڕێ شاکار جێگری لێپرسراوی مەڵبەندی ڕێکخستنی سلێمانی ڕاستەوخۆ میوانی ستۆدیۆی هەشت بوویت سوپاس بۆ ئامادەبوونت. سوپاس بۆ ئێوەش.